ڤیان لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر و لە کەرکووگەڵات و لە کەمپی ئاوارەکانی ناحیەی بەرزنجان نیشتەجێ بووە. خاوەنی دوو مناڵی دوانەیە کە تەمەنیان نزیکەی دوو مانگە. بەوتەی خۆی بەهۆی هاوکاری نەکردن و نەبوونی سەرچاوەی ژیان و ئاورد لێ نەدانەوە، ئاو دوو دەبەنەوتەی خێرخوازان پێیانداوە فرۆشتوێتی بۆ شیری مناڵەکانی. لە کەمپی بەرزنجان نزیکەی هێشتا خێزانی ناوچەکانی کەرکووک و دووس خورمات و نیشتەجێ کراون و بێکارەبایی و بێنەوتی و سەرما تەنگی پێڵچنیون و دەڵێن حکومەتی هەرێم هیچ هاوکاریشی نەکردوون و ئەوەی پێیان گەیشتووە هی خێرخوازانە. ئەوە دوو هەفتە هیچ هەرداوەمان کە ئەیگەڕ لەگەڕێک شیر قوتێشیرمان ئەدەنە لە بڕۆ ئیسە پێویستمان بە نەوتە بە سوتەمانی شتە بە جێگابان و بە خواردن و بە پارە و ئەمانێ وەڵای شیر نەوتەکە فرۆش و دامەتە شیر دۆشەک جێ خۆمان فرۆش و دامەتە نەوت هیچ شیر وەڵا جل کۆنمان نایە جل کۆنمان بۆچیە ئێمە شیر ڕێگاوچەکەمان نییە اینجا جوار رگا جگا من چوپی نانجی تازه من بودی نو تو تاهیز من بودی نه چی لجی آه همه جله کن اتر بتانی شد و هم ولای بتانی آقام تو داره کنه نکل کوونی بکی نبام خمانه تو این غیر او با حکمت اقیه حکمت شنی امرو ام حکمت اقندلا هر لول خویه دی خویه لول خالکی هنی بیشی و نه لپرسیار نیم کار نه ما خانگان من دیان مان نسان و یکی خالکی دوزه او بتای بادی دوزو ما عصر خال لکر لکر ما عصر خال دوزش با امتیاز چه دوز دوباره و خلقی تیانه ما کس لی دان آشی امش ما عصر خالق صد ویس مالی نک مالک مال ما اینه ولی لی رجیان لی باشته لی دوباره و خلق خور خواز آتو ات ایسا که بله ما کوچک من نهادو بله ما خیر خواز آتو یار متی و خلقی داو خوان کردنی نیست جکلایی ام کمپا به باشن لا پروسی خوندنو چابیان لوی روزک زنگی خوندن لی بدري تو بگرین و نامند کانی خوندن اومن بابونیم شرایط نان شری دومو امش دو سال من خواندن مفوتیه. تیغه ایلیم. حکمت کس آور من لینه داده و کس نیابد ارکاگ اخیانن یا ناخیانن. قطاب خانم دو قطاب خانم تقیه تو. ما یک دو ما مسلم شهید کرده و سه برادرم کشته و. یعنی حکمت نیابد کاگ اخیانن ناخیانن. یه ما پیام خوشه بخوانم. بس شون رای باش نیا. حتی که ورب برو جلو سری نرکه مگه کاگ. بذم کیه تحمل دارن؟ نه نه یهار. خال کمی رشوریت کاگ. خال کی چی بیانیا؟ که خلقی آن عقده بکرده تو خلقی تو اینی آزوقه یا غرازی عشیه که کوی آو خلقی تو اینی باشی دم عل عشیه ایله مالو تیغه همونی بچیه یش میوانانی دوز خورماتو کرکوگ لا کمپی برزنجا چاویان لرکوت نی نیوان هولیرو بغایا تابگرین و ناوچکانی خویانو دز بجیان کن لنیو خاکو آوی خویان ابو بکر حسین کینین برزنجا